دایە عاجی سلام علیکم. وعلیکم السلام ورحمة اللە وبرکاته. چۆن هاتوون بۆ سەریان جەماعەت وتیان بە ڕۆژووی ئەمڕۆ تۆ؟ ئەرێ وەڵا الحمدللە لە خوای بە زیادی بێ سبەینێ جێژنەیە لە کنە من. لۆ سبەی جێژنە؟ ئاخر شەشەڵانەکەم تەواوە بی. ئەنی شەشەڵانەکە بە ڕۆژوو بوو بەیانی تەواوە بی؟ بەڵێ بەڵێ. ئەی چۆن بوو بە ڕۆژوو بووی و لەگەڵ جەماعەتا هاتی بۆ بەخوا کاکە بە زۆریان نینام لە ڕێی مزگەفتێوە سواری سیارەیان کردم ئەنگۆ دەبی بی. یانی چوو بوویە مزگەوت لە مزگەوت هاتی؟ الحمدللە ئەرێ وەڵڵاهی هەموو خوتبەی دەچم. لە لەگەڵ چێ هاتووی ئەوانە بڵێم چی تۆ؟ وەڵا ئەوانە خوشکی منن هەر سێ خوشک من لێرەنە. لە کوێوە هاتوون؟ ئەوانە لە هەولێری هاتین ئەمەش لە ڕوانزێ. تو لە ڕوانزێ هاتوون بەرێ بەرێ. یان لەبەر دڵی ئەوان هاتووی؟ بەرێ ئەرێ بەخوای بە زۆری هێنامیان دەنا نەدەهاتم. ئەی جەوەکەی چۆنە؟ حەزم لێ نییە وەڵا جەوەکەی زۆر زۆر خۆشە و لە خوای بە زیادی بێ هەموو ساریش دێینە ئێرانە. جەوی بێروان خۆشە. بەرێ ئەرێ وەڵا خەڵکەکە لە هەموو جێگایەک ڕادێ لۆ ئێرە بەخوای. حتا لە لای بارزان ڕادێن لە برێم منتیقەی بارزان لە هەمووی لەو گوند و مندانە لە هەمووی ڕادێن سۆران بە تایبەتی. هیلاک نەبووی لێرە ئەمڕۆ بڵێم ناوەڵا دەخوا فێر بووین بە هیچ هیلاک نابووم لە خوای بە زیادی بێ. لەخوا قبوڵی بکا بە خۆشتان ئامین ئامین ئینشاڵا بوویەوە خزمیش ها. ئەمە بووینە خزم ئا تاوا تاوا تازە بووینە خزم. یاخوا بەخێر بێ خۆش چۆن بووینە خزم باسی ئەوم بۆ بکەمە چۆن بووینە وەڵا جا بووینە خزم لە ڕێی مارێ مام عەلیەوە مام عەلی زاوای مێە مێردی خوشکامنا ئەبیتە کوڕە خارێ باە منیش. ئەچی گەرەوێ سەرێ و معنای چەر خزمی و بوویە خزمێ تازە بووین بە خزم ئا بوویە بنجوو. هەنێ تۆش بنجووی؟ بەخوای باوە من ئەبیت لەویان بی ئەمن داکم لە ئاکۆیا ئەی ئاکۆیا باوشمی گەرەوایە. باش داپیرەکەمان بنجووە. بەرێ بەرێ ئێ ئێ باش تەواو تەواو الحمدلله لە خوای بە زیادی بێ بەخێر بێن سەر چاوە خۆشحاڵ بووین هەموو سارێ وەرن دەگەێ ما و نەورۆزە خۆشەی بکەن. بە خۆشتان بێ. ئیشاڵا بەخێر بێن سەر چاو خۆش سڵاو لێبێ خوشکی ئەوی تۆ؟ بەرێ. لە هەولێرەوە هاتوون؟ بەرێ. جەوی ئێرە چۆن بوو ئەمڕۆ؟ زۆر زۆر خۆشە وەڵا زۆر زۆر جەوەکی خۆشە ئیشاڵا بارانی بە ڕەحمەتن لۆ بارین ئیشاڵا و ڕەحمانە زۆر زۆر پێشبینیەکانی کەشوهەواش ئێوارە ئەبێ بە باران گەشتەکەتان لێ تێک ناچێت؟ ناوەڵە با باران بێ بە هەتێک چیتن با ڕەحمەتن ئەرێ وڵات ناوەڵا کێشەمان تێک چوون نییە. با جەبەکە باراناوەی بی دنیا کەسک بی هەرزانی پێم ناین لۆ دابێ پەک لە گرانی پەک لە بارانی ناکەوی لە ئەمە سبینە دەچینەوە دەگەڕێن و ئیشاءاللە. بەنیازن هەتا کەی بمێنەوە لێرە؟ وەڵا ئەمن سبینە دەگەڕێن و ئیشاءاللە من دەردەوامیانەیە. خواردنی کوردەواریت بۆ ئامادە کردبوون ئەمڕۆ؟ بەرێ. چیت بۆ ئامادە کردبوون؟ وەڵا دۆڵمە و بریانی. دۆڵمە و بریانی. خۆی ئەڵێ سەیرانی ئێمە هەر وایە بەهارانیان دۆڵمەیە یان بریانیان. بەرێ ئەرێ وەڵا. ئەدی چی یا کفتێ و دۆڵمێ و بریانیە و. کفتەی ڕوانزیانیش بەناوبانگە. بەرێ ئەم کفتەی تازە ئەچی هەولێری دەیگۆت و هەر قەرداری کفتەی ڕواندزی دەبی هەلۆم بکەی. گۆتم ئیشەڵا جارەکی دەچینە سەفرەی ئیشەڵا دەکەی. ئەرێ وەڵا. هەولێرینە ئەو ئەمان ڕواندزینە. دایە گیان مەمنونین سپاس دەکەین. شەڵا دێین و کفتەکەش ئەخۆین. ئینشاڵا وەڵای ئەمن لە خزمەت دامە. کفتەی ڕوانزیان بەناوبانگن. ئەرێ وەڵا وەرە کاکە وەرە کفتەکی بخۆ با کفتەکتان لۆ لێنی. دەست خۆش بێ. بە خوای بە ڕاستیمە.